کابراک نو کەدڤێت دەست بخۆ زەعیف کردنێ بکرد تە بەحسێ هێندە کرد خواردنە خۆ بگوهۆڕت ئەو بخۆ یانژی دەوروبەرێتوی. خۆی یەکەم عیلاجی دەبی نەمەتی حەیاتی بگۆڕی، نەمەتی حەیات شێوازی ژیان کردنی بگۆڕیتن، ئەویش عیبارەتە لەسەر سێ شتی، یەک زۆر نەنویتن، دوو جولەی تەبیعی باشترین چاکترین بێ مەسرەفترین ڕیازە لۆ قەڵەوەکان ڕۆیشتنی بە پێیانە نابی پێی برێ غاردا. غاردا ڕیباتی چۆکی دەپسێت. گۆزینجی. تێدەگەی ئەتو نابی بە نەعلەش بڕوا دەبی کالێ لێ پێکات تووشی ئێسکە زیادەی بن پێی دەبی یعنی ئەتو دەبی هەموو شتەکانی پێکەوە تەمەشا بکەی یعنی هەیە دەرێ بڕۆ غاردا ئەخر غارداتن چۆکی ئەوە دەبیتن و یەکەم شت دەبی کەسەکەی بەخۆی بڕیار بدا کە دەیوێ زەعیف بیتەوە بەخۆی ئەو چکە زۆر مهمە ئەمە هەبووە هاتیە گوتیتی پیاوەکەم ژنم بەسەر دێنی ئەگەر زەعیف نەبوو بەخۆی قەناعەتی نەبووە زەعیف ببیتەوە حەزیشی لێ نەبووە بەڵام لەبەر ئەوەی کە ژنی بەسەر دێتن حالەتی وامان هەبووە یان عەقلیەن تەواو نەبووە کەسوکاری پێیان گوتیە ئەوە بە هیچ تێر ناخواتن. زۆر باشە. یعنی دەبی یەکەم جار ئیرادەکەی هەبی بە خۆی یعنی ئەو شخصە مەعیدە بڕین یارمەتیت دەدا زەعیف ببیەوە مەسەد کو بە دوو میکانیزمی یەکەکیان جێت نییە خواردنی تێ بکەی یانی خواردن پێ ناخورێتن کە بتێ بیخۆی جێت نییە بخۆی دەڕشێەوە چونکە مەعیدەت وەکو بۆڕێکی لێ دێتن دووەمینیان شەهی خواردنت کەم دەبیتەوە حەزی خواردنت دەگۆڕدرێتن یعنی ئەگ ئەو کاتێ من هاتم عینەگم لە چاو بوو ئێستا من عینەگم لە چاو نییە بەبێ ئەوەی هیچ فەحسێکی لێزەریش بکەم یانی هیچ لێزەر و شتم لێ نەدا عەینەکەکەشم چونکە کە لەگەر زەعیف بوونەوەکەی زۆر شت دەگۆڕدرێ حەتتا حەزی خواردنت دەگۆڕدرێ پێش ئەوەی کە مەعیدەم ببڕم ئەمن زۆر حەزم لە ماستاوی بوو زۆر حەزم لە شەربەتی هەناری بوو ئەو حەزانە دەگۆڕدرێتن یعنی زۆر شت لە پێش چاوت دەگۆڕدرێ یعنی حەزی خواردنەکەت کەمتر دەبیتن یعنی هەم حەزەکەت دەگۆڕدرێتن ئیشتیای خواردنەکەی هەم جێت نابێ ئەگەر تێکی تێکی دەڕشێەوە لۆیەکە لە بۆ یەک. نەگاتە پێویستی ئەو کەسە وەکو پێویستی بە خۆراکەکانی هەبێت. یەعنی هەیکەلی گەورەیە وەکو ئەوی لۆریەک بیتن مەکینەی بەڕازیلی لەسەر بی تێدەگەی بە هەیکەل گەورەیە بەڵام مەعیدەی وەکی مەعیدەی منداڵێکی 3 ساڵانی لێ دێتەوە ئەوە چی لێ دێ ئەو مەعیدە وردە وردە گەورە دەبیتەوە بە مروری زەمەن یەک بەس یەک ساڵی دەوێت تا گەورە دەبیتەوە یعنی وردە وردە گەورە دەبیتەوە لە خلالی ئەو ساڵەیەی وەزنی دادەبەزیتن 10% لە وەزنی زیادەی لە مانگی یەکەم دادەبەزی لە مانگی دووەم مانگی یەکەم مانگی دووەم مانگی زێڕینە. وەزن دابەزینە بەو خێراییە؟ زۆر زۆر سەریع دانابەزیتن بەس مانگی یەکەم مانگی دەبی متابعە بکرێ دکتۆر؟ حەتمەن عەمەلیاتی بڕینی گەدەی عەمەلیاتێکی ئاسایی نییە هەموو کەسێک بیکاتن عەمەلیاتی بڕینی گەدەی چونکە بە حوکمی ئەوەی مەسەن نەکەر لە بۆ خۆم کردم ئەمن هەموو خوشک و برایەکانیشم ئەمە بە عائیلەمە هەموو قەڵەو بووین ئێستا هەمویان یعنی مەعیدەمان بڕیە یعنی هەمومان ستاندەرمان گۆڕدرا یعنی یەکە و بە معدلی یەکە و 60 کیلۆ 50 کیلۆ یعنی لە وەزنمان دابەزی الحمدلله و هەمووش نەجاحەتینە لە میهرەبانی ئەمە بە تیم ئیشمان کرد ئەمە حەفت دکتۆر تیمەکمان دروست کرد دکتۆری هۆرمۆنی تێدا بوو، دکتۆری نەفسی تێدا بوو، دکتۆری خۆراکی تێدا بوو و چار دکتۆری جەڕاحیش بووین. بە تیم ئیشمان دەکرد. یانی هیچ عەمەلیاتێکی بڕینی گەدەی نەکرا لە مێهرەبانی بە یەک دکتۆری هیچ. یانی ئەمە بە تیم ئیشمان کردیە. ئەوە وای کرد نەجاحەتی 100% مان هینا. 544 عەمەلیاتمان کرد کەس نەمرد. کەس نەمرد لە کنەمە. کەسیش تووشی مزاعەفات نەبوو؟ مزاعەفاتەکان حیلا یانی چارەسەری هەیە. باشە. مەسەل لەوانە تووشیان دوایان تووشی نەزیفی بوو خین ڕشاوە و چارەسەرمان کرد بەس ساب یانی عیلاجی هەیە هەموو شتەکان عیلاجی نییە بێ بێ مزاعەفات کاتێک کە تۆ عەمەلیات دەکەی یەکێکیان تووشی لاق ئەستوور بوونی بوو عیلاجمان کرد چارانە تووشی نەزیف داخلی بوو عیلاجمان کرد یعنی چونکە ئەمە بە تیم ئیشمان کرد و عیلاجمان کرد بەس هەموان بە دەست بە دوعا 500 و چەند دکتۆر؟ 44 عەمەلیاتمان چەند دەمی دا؟ لە مانگی سێوە دەستمان پێکرد لە خلالی 11 مانگی.